ام کاتتان باش بریزان دکری لو قناخ دا که جنگ بروشی ولاد دکری جیان بوسته کلتور و روشن بیری پشگیو بخری پرورده و فیر کردن برو دعا بچه لکات دا تکستکان روحی شورشگروی دبخشن و کتبکان انتیمای نشتیمان دروسکن دکری پروژکانیان راب جیرید ایل همان کات دا کری لواری روشن بیری دا که همیشه باز دا شفافیت و داد پروری کات نادادی هبه قورخکاری و گندالی هبه اگر روشن بیرکان و کتب نوسکان و هلگرانی کتب شواوی تیکوت ایدی چاوری چی بکین چون گوه بو گوتکانیان بگرین چون کتبکانیان کاریگری دروسکن علاقی دیکوا دوای صد سال دا دوشکاری کردوسانی گوره پیوندی کلتوری و کلتوریکانی نیوان پرچکانی کردوسان لچه استگ دایا جوازی رینوس و شوزاری آخافتن ریگرن لابردم گشستندنی پیوندی کلتوریکانی نیوان پرچکانی کردوسان بتایبت باکور و باشور حکومتی باشوری کردوسان هولکانی لعصی پیویز بو با لگنزی کرنوی پرچکانی کردوسان دست پیشخری و پروژه نتوی با یک بسنوی زیاتری کلتور لسرجم بوارکان لنیوان باشور و پرچکانی دیکه هبوه او حکومتی هرمی کردوسان و حکومتی خوجهی شارکانی با کور کم ترخمن یا خود سرمایدارانی کردن لرگی کرتی تابت و بو کاره هل ناستن اما مجاری روداوی امرویا با میانداری هر یک لبرهزان عبدالله کسکین بر ریوبری و شانخانی آوستا لبا کوری کردوسان هل گورد عبدالوهاب بر ریوبری گشتی را گاندن و چاپ و غلاو کرنو لوزارتی روشنبیری و لوانی هرمی کردوسان هر و حال استودیو کان مال سلمانی هجار مجید بر ریوبری نواندی روشنبیری اندیشه لباشوری کردوسان اوش دتوانن بشداری بکن لاری توری کمالاتی فیسبوک لپیزی روداوی خود پیجیهی و جمال خیر بن همو لیاکتان که حال گربه لبرست رو دسته بکنین او دوخی که هاتو تا عراوه چه کاریگری چی هبوه لسر برو پیشتون یا خود بردوامی چاپ و بلاو کردن و لحرم کردستان بله بگو من او دوخی که لحرم کردستان درست بود که سالی پر لحر لسرتای سالی 2014 دستی پی کرد و دوخی که زور قرصر بود با هات ناوی داعش ل ناو هاو چشکان و بابلین داخل بونی کردستان بشره چی زور نهموار کارگری چی راس خوی لسر هم بوارکان هبو لسر بواری چاپ همانی بیگو من راس خوب کارگری هبو بشیوه که اتوانم بلایم استا ایم محود دایره من هیا لحولیر سیمانی دهو که تایبتن با چاپ و بلاو کرنوا او دایرانه که سالانه جار و هر دایره یک هشتا تا صد کتابی چاپ کرد اتوانم بلایم پار رنگ هر دایره یک لنگیش بیت 20 کتاب او 20 کتابش او پارانه بو که بود لبر تسویه کان ما بونو تو تا حد یک تا منجی سی و سوار ایشه کرا پارکانی پیشتر بون اویتر ایشه کان بگشتی وستا بون او وضعی چاپ کردن لاین حکومت ولی لاین دزگاکانی شو به همان شو چون که این دزگاکانی جور زاران لحکومت و دعم که دهد بون مونا صندوقی که بو که هرایی زوری لکه تو دوای ناویان گوری بو صندوقی پرپیدانی بابلین کلتوری و آنه اتر او صندوق که سطا پنزای تقریبا پارکی بو نوسرکان بون که پروژه کتیب چاپ کردینیان هبو او آنه لدره و چاپیانه کرد یا لغی دزگا کانه و او آنیش با همان شوا توشی شکست بون اتوانم بلیم یعنی او کسادی که بسر بوارەکانی تری بازرگانی ژیان بە گشتی هاتووە مەسەلەی کلتوری و کلتوری چاپکردنی و خوێندنەوەشی گرتۆتەوە بە گشت سپاس دەکەم کاک عەبدوڵڵا لە باکووری کوردستان ڕەوشی ڕۆشنبیری بە تایبەتی مەوزوعی چاپ و وەشاندن چۆنە زانیم باشووری وەزعی باکووری کوردستان وەزعی باشووری کوردستان زۆر جیاوازە یان زۆر جهەیە تشتێک و ئەس بێژم بگشتیش بۆ کورمانجی و باکور دەرباس دەبن حەتا بەری 20 کوسور ساڵ یعنی 91 زمانی کوردی لە باکور وەکی زمانی ئەخافتن ژی وەکی لە کۆلان قەدەخە بوو وێت بخوازێ نەخوازێ یعنی ئەوە تشتێکی وسایەک و لە کۆلۆنیا ژێ
زمان نهات یا قدر خکرین تجاره به تحریبات اک پر جدی لسر زمانی کردی شکل یه نو تو یک دما ترگوت اوزال او قانون اکو زمان اخفتنا زمان قدر خط کر را کر کرده بوایه که دن فهم کر وکو وشانا کردی سربست بویه تیگه هشتن او دست بروجنامه کووار و قاسیت و سیدی و تشتی دن فیلمو وان کرن حتی دو هزار دو اجی او وشانا کردی سربست نبو قدر خب بو پیشتر او مکتسبات یکیتی اوروپا وشان سربست کرن بریوه یعنی دوان ده یازده ساله ده دوزگر اک دکاری بو تنیش برکو کردی قرآن کریم شی قدر خب کی تشتی و ساجی دبون اما تو اعتبار به زمان کردی ندن لی چی قصد چو هیدی هیدی یعنی روش کردی روش فعیلی بو دست به که امبیشن هن کس کشتن ایکو گرتن ایکو سرگون بون کتاب خانه بومبا بون باوایی که فعیلی دعوه گلک و بون در حقیقت بون نوسر و وشان خانه اند جزای پر و جزای حبس دان لی دمادیت مکوری البرنگرتن مجبور من او روش فعیلی که های قبول بکن ویگا تایبتی دواری خود دواری وشانگری و کتاب دن بیشن کردی در سردم آخوی زیرین دیا لباکور لگوری شرط خود تابی نلگوری استاندارتین دنیای هر سال چی قصد چه صدی بیست سی جمع کتاب کچاب دبن زیده دبی قالیته اندک باشتر دبی کچاب دبی فروشیش هیا خوینریش هیا بله یعنی روش کردی لباکور زور تایبته یعنی لالیه که اگر تلیب نریو که موجزه یکه یعنی کلتورک ادبیاتک کنویسکاری وی خوندوانی وی وشانگری وی هر کس امی بو یعنی ایم یک جمع ننویسکاری من نویشان خانه کسی مکتب نخوندیه هر کس مثلا من بخواه او بیس سالی آوسته یه من پیشتی 20 ساله خو 21 ساله من الفابه کردی لاتینی دیه گلک نویسکاری من نفشه بری ما بلکی ام گروان پشان سر بون لی چه قصده چه هر سال جمار کتاب کردی زیده ده بی اما او جمار چیه پار مسئله ده 2014 ازن شاشبم دنابرا ده 105 300 عنوانی کتاب کردی ها بو باش خراب همو تکر او لگوری روشا کردی اگر تو بفکری ده 6 سالی ده 7 سالی ده 10 کتاب چاپ نبونه حتی همو تاریخ چاپ کردن یعنی 1805 که یکم کتاب کردی چاپ بویه حتی سالی نتی 140 سالی ده 140 کتاب کرمانجی تونه بلکه 14 کتاب بلکه 15 کتاب 20 یعنی کمی 20 هست بله که وقتی هنگاو هیا بو اوی چونه پیش آو بله یعنی لگوری وی پیش کتنک جدیه اما اگر تو کلتوریک دن را مقایسه بکی بولاتک دن را مقایسه بکی ریال پیش ما ایگله که دریش ایگله دوی سالی 2002 و ایدی کتبی نه نوتو پشتی نوتو یک پشتی نوتو یک و چاپ کرا سپاس اگرم ملی برازد که هجار امکاتا باش ایو او کو ناون دیکی روشنبیری اهلی بگو من کارو چالی شکن تان برداما جگل چاپ کردن خوین نوا کرین کتب تا چنا استکی بابلین گرانکاری اتحاد روز بو بتابتی لام کاتی اکا کاتی جنگ سلاو رز بو جناب تو بو میوانه کنش بتابت بو که قبلا کس کیم وکو ازاین همون من ازاین بارو دخی کردستان ازاین دوی 2014 و که او قیرانه داده یار روی کردستان کرد او قیرانه همه لعنه که روی کردستان کرد به دلمیه و کتابش وکو همو بواره کنی تر دوشی او دابزین و نشسته هات که هیه بلام وکو هستی خوانر وکو کاریگری کردن سر خوانر ام داخل نیتوانی و تأثیر یا کاریگری که نگتیف لسر رژه و جمعره خوانر کرد بلام بدلنیایی و لسر رژه و جمعره کتاب چاپ کردن لکردوستانا کاریگری که گوری ها بوا لسری بله یعنی بونمون ایو لماوی سالی 2013 و 2014 جمعره فروشتن چند جاوازی هبوا چن فرقی کردو اگر براوردی کن بپی داتا بپی تات بتی داتا براوردی کن لس 2014 بو 2013 فرقی هوا بلا ما 2014 جو کو او دزگانه که کاغل بود اما جی پی که دزگاه حزب حکومی کان دابزینه کی اوتوی بخو نبینی دزگاه اهلی کان یم لس سال 2014 شاتوانی معنا 45 کتاب چاپ کین به حجم و قباره و شوازی جورا و جور به کوالیتی زور بز و به تیراژی برزیش این دیجا تیراژ کن یه مگه تا نزدیکی 10,000 تیراژ
بۆیە کاریگەریەکە لەسەر دەستگا ئەهلیەکان بەو شێوەیەی کە لەسەر دەستگا حکومی و حزبەکان هەبوو لەسەر دەستگا ئەهلیەکان نەبوو و بەردەوام توانیان بەردەوام بن لە سەرکارەکانی خۆیان بەو پشتگی بەو بزنسە کەمەی کە لە بواری کتێبە هەیانە بەڵێ کەواتە لەسەر فرۆشی کتێبیش کاریگەری نەبووە ناتوانم بڵێم کاریگەری نەبووە لە هەموو بوارەکانە کاریگەری هەبووە بەڵام کاریگەریەکەی لە لای ئەندێشە وەکو دەستگایەکی گەورە وەکو کتێبفرۆشیەکی گەورە وەکو کتێبخانەیەکی گەورە کاریگەریەکەی زۆر مەلموس نەبوو وەکو ئەندێشە لە سلێمانی بەڵام ئەندێشە لە شارەکانی کە لە کەلار لە ڕانیە لە سۆران نا کاریگەریەکی گەورەی هەبوو تەنانەت گەیشتە ئاستی ئەوەی ئێمە هەموو لقەکانی خۆمانمان لەو شار و شارۆچکانە داخست بەڵام لە سلێمانی لەبەرەوەی ڕێژەی خوێنەرەکە زۆرە کاریگەریەکە مەلموس نەبوو کە زەختێکی مادی گەورە لەسەر ئێمە دروست بکات و بەردەوام ئێمە دوای ئەوەش لە 2015 بەردەوام بووین لەم دوو مانگی 2015 ئێمە 16 کتێبی ترمان چاپ کردووە و نزیکی 20 کتێبی تریشمان ئامادەیە بۆ چاپ یعنی کاریگەریەکە لە سلێمانی بە حکمی ئەوەی کە خوێنەرەکە زۆرە کاریگەریەکە زۆر مەلموس و بەرچاو نەبووە بەڵێ کاکە ژارە و کتێبانەی کە با بڵێن ئێستا فرۆشیان زۆرە یان زۆرتر چاپەکرێن خواستیان لەسرە بەتابەتی لەم کاتەیە کە کاتی جەنگە چ جۆرێک لە کتێبن ئەچنە کام جۆری بابەتەوە ئەو تەوان ئەمە لە هەر دەستگایە بۆ دەستگایەکی تر لە هەر کتێبخانەیەک بۆ کتێبخانەیەکی تر فەرق و جیاوازی هەیە ئەوەی لای ئێمە زیاتر فرۆشی ئەبێت ئەو لە بەدرەجەی یەکەم ڕۆمان و ئەدەبیاتی وەرگێڕدراوە دوای ئەوە ئەو نووسەرە کوردانەی کە لەگەڵ ئێمەیە ئیشەکان خۆشبەختان ئەتوانم بڵێم زۆر بێ نووسەرە نخبەکانی کورد لەگەڵ ئێمەیە ئیشەکان و ئەوانی فرۆشی کتێبەکانیان زۆرە دوای ئەوە ئەگەڕێتەوە مێژوو جوگرافیا و فەلسەفە لەم کاتە فرۆشی زۆرە مێژووش فەلسەفە لەگەڵ ئەدەبیاتی وەرگێڕدرا بەڵێ بەڵێ ئەو بابەتانەیە کە پەیوەندی بۆ منە بە جەنگ و لایانی سەربازی و کە ئێستا ماوەیەکە مەسەلەن چەند ساڵێکە باز لە گەندەڵی سۆنێتی حکومڕانی ئەوان ئەکرێ ئەم جۆرە کتێبانە لە کوردستان بە زمانی کوردی تا چەند دەسەکەوێت ئەگەر دەسەکەوێت هیچ فرۆش و با بڵێن خوێنەری خۆی هەیە ئەو کتێبانەیە کە لەسەر گەندەڵی لەسەر جەنگ لەسەر دۆخی شێواوی ڕۆژڵاتی ناوەڕاست چاپکراون تا ڕادەیەک فرۆشیان هەیە بەڵام بە پێی ئەو بوارانەی تر کە هەیە وەکو وتم ئەدەبیاتی وەرگێڕا و فەلسەفە مێژوو فرۆشیان لای ئێمە زۆر کەمترە لە ئەو بوارانەی کە باسمان کرد نا لەسەر گەندەڵی ئەوانە ڕاستە کتێب هەیە سەرچاوەش هەیە فرۆشیشی هەیە بەڵام فرۆشەکەی لە ئاستێکی زۆر نزمایە مەڵە سپاس دەگەرم و لا بەرزت کاک هەڵگورد لەم دۆخەیە کە وەکو خۆت باس کرد کاریگەری هەیە لەسەر بەتابەتی وەزارەتەکەی ئێوە کە وەزارەتی ڕۆشنبیریە دەکرێت مەسەن ئەم لایەنە پشتگوێ بخرێت چەند ساڵێک ئەگەر جەنگ بەردەوام بێ ئیتر دەبێ ئاسی ڕۆشنبیری بەرەو خوارەوە بڕوات لاواز بێت لایانی کلتوری پشتگوێ بخرێ بێگومان نابێت بەڵام یەک ڕاستی هەیە پێویستە هەمومان درک بۆ بکەین ئەو کاتی کە ئەو بار و زروفە تایبەتەش نەبوو نەشەڕ هەبوو و بودجەش هەبوو بەڵام بەڕاستی کللتوری خوێندنەوە لە کوردستان بگشتی ینی کللتوری کللتورێک بوو بەرە و ئەتوانم بڵێم بەرەو نەمانە ڕۆیشت ئەمە سوپاسی برایانمانەکەین لە ناوەندی ئەندێشەکە کاری باشیان کردووە بەڵام پێم وابێ ئەوەی کە پێی دەڵێن پەرەپێدانی ینی دەبێت سیاسەتێک بێت سیاسەتی پەرەپێدانی کللتوری خوێندنەوە تەنها وەزارەتی ڕۆشنبیری نابێت لێبەر پرس بێ ڕەنگە وەزارەتی ڕۆشنبیری ئەبێ سەرقافلە بێ ئەبێ سەرپەریشتیار بێ بەڵام ئەبێ هەموو لایەنەکان تێیدا بەشدار بن وە بەڕاستی زۆر زۆر گرنگیشە ئێمە لە هەر شتێک بمانەوێ ژێرخانی کۆمەلگە بگۆڕین پێویستە لە منداڵەوە دەست پێ بکەین لە هەرێمی خۆشمان هەموو وەکو حکومەت هەموو وەکو خێزانەکان هەموو وەکو جادا ئەوەی کە بیری لێ ناکرێتەوە منداڵە ینی هەمووان نەزانین ئێستا کە لە دنیای مەدەنی بە کوردستانیشەوە تەکنۆلۆژیای نوێ زۆشتی ئیلغا کردێتەوە ئەوەی جنابێت ئەو ئایپادت کە لە پێشە ئەتوانین بەرلێڕێی ئەوی پادەوە ئەو ئایپادەوە بستە هەموو دنیا و تقریبان ئەتوانم بڵێم ینی منافسیەکی بە قووەتی خوێندنەوەیە ینی ئەوەی کە بەشێک لە کللتوری خوێندنەوەی شێواندووە نەهێشتووە ئەو شتە سەریعانەیە کە لە ئینتەرنێت وەرە گیرێ ڕەنگە تاوانەوە ینی قازانجی زۆر زۆر هەیە بەڵام کاریگەری کردوتە سەر کللتوری خوێنەوە لە هەرمی کوردستان پێچەوانی ئەوروپا ئەوروپا ئامێرەکانی تەکنۆلۆژیان زۆر لە ئێمە بەرزترە بەڵام بڕۆ لە پارکەکان شەمە و یەکشەمەکە عوتڵەیانە
کەس نابینی و کە کتێبێکی پێنە بێ لە ناو میترۆ لە ناو پاس لە ناو میترۆی سەر ئەرز و ژێر ئەرز کە هەمووی کتێبێکی پێیە کتێب خوێندنەوە لە هەر لە سەرەتاییەوە هەر لە ڕەوزەوە گرنگی پێدرێ بەداخەوە ئێمە بۆیە دەڵێن بەس ئێمە وەکو وەزارەت ڕۆشنبیری تاوانبار نین بەڵکو وەزارەتەکانی تر وەکو وەزارەتی پەروەردە کۆمەڵ و خێزان یعنی بەڕاستی ئەم تەحداکەم زۆر خێزانەکان هەن لە ماڵەوە لە ژووری دانیشتن لە ژوورەکانیت کە ئەوەندە گرنگی بە ئەکسسوارە دەن ئەوەندە گرنگی بوادەن کە سیارەکانیان بگۆڕن ئەوەندە گرنگی بوادەن کە ماڵەکانیان خانووەکانیان ڕوکن و باش و بگۆڕن زوو زوو ئەکسسوارات ئەوەندە بیر لەوە ناکەنەوە مەکتەبیان نەبێ ڕەفەیەکیان هەبێ کە چەند کتێبێکی لەسەر بێت باشە بەڵام ئەمە جگە لەوە لە بە بەراورد بە تەنانەت بە وڵاتانی دراوسێش ئاستی مەسەلەن تیراژی کتێب چۆنە لە هەرێمی کوردستان بەرزترین تیراژ لە وەزارەتەکەی ئێوە لە ساڵی ڕابردووە مەسەلەن چەند بووە گەیشتۆتە چەند هەزار بەڵێ بەرزترین تیراژ لە وەزارەتی ئێمە لە هەزار تێپەڕی نەکردووە بەداخەوە هەزار بەڵێ ینی هەشت بووە ڕەنگ ڕەنگە 500ش چاپ کرا بێت یعنی نزیکەی بۆ 5 ملیۆن دانیشتوو لە هەرێمی کوردستان بە کشتی هەزار دانە کتێب هەبووە و مرەجعیشی هەبووە یعنی ئەو کتێبەکە براوەتە کتێبخانەکان کڕیاری نەبووە ئەنی کتێب هەیە من پرسیارم کردو ئێمە دایرێکمان هەیە بەناوی کوردستان چاپ ئەوە ئیشی چاپکردن یە ئیشی بڵاوکردنەوەیە ئەنی هەندێک کتێب هەیە لە کتێبخانەکان ئەسڵەن هەر لێی بێزار بن بە بەناچاری سەحبمان کردوتەوە کێشامانتەوە لە یان دابەشمان کردو بە خۆڕایی لە شوێنێک یان ئۆتەل دامان ناوە لە مەخزەن مەسەلەن دەبەرەوەی ڕەنگە لە سەتا بیستی لێ فرۆشراوێت باش سپاسەکەم کاک عەبدوڵڵای باوڵێن تیراژی چاپی کتێبی کوردی لە باکوور چۆنە بە بەراورد لەگەڵیە بۆن منە لە هی تورکی چۆنە لە تورکیا ئەگەر بە نسبۆ تەناسب حسابی بکەیت ئایا ڕێژەکە ئەگا بچین یعنی ئەگەر ئێمە تورکیرە موقایەسە بکن حەقیەک مەزنە لە کوردیش بەرک و قەناتە موقایەسە پرز پر زەحمەتە هەم مەسەلەی عنوان مەسەلە زبێژم 2013 هێ 2014 ڕەقەمێ تام نزانم 2013 تەقریبەن 40,000 عنوانی کتێب چاپ بووە لە تورکیا 40,000 600 ملیۆن تیراژە نیوی کتێبی دەرسێ بێ 300 ملیۆنە مەبەست ئەم کتێبێن کولتوری 10,000 جێ کتێبی دەرسێ دەرخی 3,000 کتێب بێژوان 200 جێ کوردیە و تەقریبەن چاپە یعنی تیراژە ستاندارد گشتی 1000 بێ یعنی هەن ئیستیسنا هەنە 2000 ئەمە یەک وژێ کەم تورژی هەنە ئێمە کێمی 1000ی تونە نێ ئاوێستە یعنی 40,000 لە 2013 ئەوە نیە 2013 بەری بەری ساڵێک یعنی بەرامبەری 2000 کتێبی تورکی یەک کتێبی کوردی گەرەکە ئێمە بشمێرن باش یعنی لە باکوور گرنگی بە کام زۆر لە کتێب ئەدرێت کامانە زۆرتر خوێنەری هەیە دەستپێکێوە ئەدەبیات ینی لیتراتورا کوردی دو چارچوەیە ئەدەبیات و فۆڵکلۆریدا مابوو 6-7 ساڵی داوی ئەنتەبیک ئەدەبیاتش بۆ پێشکەتنە زمانێکی پرپر گرینگە ئەمە تەناسەری خۆ تێرناکە گەرەکە نەوەیدن دیسیپلینە دنجی بزمانی کوردی هەبن بۆ ئێمە تایبەتی حەولدا و ژو تاریخ فەلسەفە و گەلێک تشتێدن مەسەلە استراتیژی شەر تایبەتی مەسەلە مەبشەرەفنامەی دەست پێ کرد 2007 پشترە گەلێک لێکۆلینێن دن چاپکردن لێ هێژی لێکۆلین لە گۆری کتێبێن ئەدەبی عەلاقەیەک پڕ کەم دبینێش بەرک و نوویە هەر تشتێ نوت بخوازێ نەخوازێ هەم وەختێک و خەباتێک زێدەتر ژێرە پێویستە کتێبی کوردی ئێوە زۆرتر لە چی وەریە گەڕن بۆ کوردی لە چه زمانێکەوە یاخود لە چەنی لە سۆرانی وەرە گەڕن چەنی لە زمانەکانی دیکەوە یان نووسری لە باکووری کوردستان کامانن کە کتێبەکانیان تیراژی زۆرترە فرۆشێ ئێمەش دەستپێکێوە مە زۆر گرنگی بپارچەی دن کوردستاندا یەکەم کتێبی ئاوێستە کتێبێن شارێن شەرکۆ بێکەس بژار تێگشت شارێن شێرکۆ بێکەس بوو هەتا ئێستا یانی 20 ساڵیە ناوی ساڵەدا چاپاسی ئێمینجی لە بەرقەدان دنێە پشترە گەلێک نووسەرێن دن کوپسۆرانی دنویسێنن لە باشوور لە ڕۆژهەلات وەکی دن لە ڕۆژاوا گەلێک
نوسر درکتن بری بچار پین سالا ما پرامک بریک و پیک جبو سورانی ما داد سپیکرین بختیار علی و عطانی های و شیرزاد حسن فرهاد پیربال بروج عکری زور نوی دیکشی گره نوی بیرم بورن درکتن عطا عطانی های گلی شوران و بختیار علی ایواره پروانه مثلا دو سال و نیف هسه سال چه نبویه درکت استام چاپیوی دویمین آماده تکن اوش بو کردی بری او کتب چاپ بی ایواره پروانه از باورم سه کسال باکور ناو خاندوانی کردی ده ناوی بختیار علی نزانی بون بزانی اجی نکاری بون بخوینن وگا دویمین چاپ ایواره پروانه هم آماده تکن او کوپیرایت اوی بو زمانی ترکی ورگر اوی ترکی مدا یک و شانخانین هری مثلاً ترکیه اوجی ورگیرنن ترکی پیشتیو مدرسه کتابی ویدن و قراره که دناف چند سالی بیده اما همو برهمی وی بکرمانجی درخن یعنی دناف خاندوانی کرمانجی ده جیه که وی پر طایبته مثلا از یک میناک بدم بری 2003 لفواری دیار بکر فرهاد پیربال هاته بو از در کتم بو که کنفرانسی پیشکش بکم چند خاندوان گوتن کنگی بختیار علی ته کنگی عطانی هایی امن نورد بیرن مگو بسکنن دوریه یکو یکو هر سال امن یکی بینن ای سال جی قراره ام که بختیار و هنر سلیم دیار بکر فوارا دیار بکر بکن میبان بله سپاس که هجار او باولین لناونده که ایوه کم جور لکتیب زورتر خونری هیا یا خود کریاری هیا طبعا بگمان جاوز لینوان کریار و خونر هیا چون که کسی که با منی گرای و که هاولاتی اکتوا بای 10,000 دلار کتابی کری و جاری و مثلا لو 10,000 دلار پنج نسخه لیک کتاب ها بود ولی ناو هم کتاب کانی دیگه یا پی نزدی ولی برای تنها بود کرین و پشتی خویان با مکتبه کریویتی کم زوره اوی نوسری کرد زورتر فروشی هیا یا خود ورگیر دراو کن کامانن اوانی که ورگیراون زورتر خوانری هست. البته پیش اوی ولامیم پرسیارت به موا حذف کنم نسبت تیراژی کتاب اگر اجازه بید سب کم که حال گردو که عبدالله قصه این کرد حذف کنم کو تیراژی کتاب لناون دی اندیش عباسی بکن اما دمی که اتوان بلم تیراژی هزار دانه من تیپ راندوا است زور بی زوری کتاب کنی اما 1500 2000 بر او سر و چاپ کرد که باسی او من کرد که کتابی که بختیار علی اگه تا تیراژی 10,000 دانش بله من استثنایی بله استثناء که من گفته 10,000 بله من زور بی زوری که بکنی اما تیراژی 2,000 2,500 3,000 او کم کن است 1,500 او بدک منیش همانه 1,000 بید اگر او دستگاه روشن بیانه مارکتینگ کی باش کنه به شوازه کی باشی ناسندنی کتی بنه بید اتوانن تیراژ زور لوازیاتر بز کنه و که لکردستان هیا لکردستان هیا بله من بدن خواه دستگاه کنی روشن بیری به عام تنها بر همهنری کالای کن بلام چون بازار بو ام کالای خو یان دروست کن کتابیش کالای که وکو هر کالای کی که پیوستی به رکلامه پیوستی به مارکتینگ پیوستی به زور شته که بفروشتید بلام دزگا کانی ام چا دزگا کانی وزاره چا دزگا اهلی و حزبی و حکومی کانیش ام مارکتینگ یانی لبر اوی ک پشتگیری که حکومی یا حزبی ان هبو پاره کی بلاش هات و تبردستیان فروشکه گرینگ نی بلا یانو یعنی هول یان نداو ام کالای که بر همی هنن بیناسینن به خونه دکانیان بله من دیشه خوشبختانه توانی ویتی ام برهمانه که ام کالایی که برهمیه هنه بیناسی نه بخوینه رکانی او بدیان و بگره و بسدان خوینه ری تایبت بخوی دروز کردو با نمونه من نمونه کتن با بین ماو او کتبانه که اندیشه چاپی اکات لده روشی یکه ما همو کتبه که اندیشه 500 دانه لی فروش راو یعنی اما رجه کی زور زوره تنها لسلیمانیا اما بتوانین کمی کش با هولر بتوانین لسلیمانیا نیوی تیراژه کمان یا لسر یک لسر سی تیراژه که من ساخت کنم و که او پرسیاره جنای بشت که کرده دو پرسیاره که پیشو شده او بوا بزنم راسته لوه چه هنده کسه به با دیکور کتب بکرد بلام براستی اوانه زور گرنگ نین ولی ایما و بله ساله که لوه چه یک نمونه دو نمونه یکی که پاره در هبید حس که بکو دیکور کتب بکره بلام ایما او خوینره که من او خوینرانن که دینار کویا کنوا که به زحمت کویا کنوا و دین به تمز روی مارکتینگ و مارکتینگ و چون بو بو کتاب لما را بردو دای و شواز هم توشی از میگ بون دوای که و که خودت بل بشی زوریش خزان احیکن ناوندکتن داخرا و لسلمانیش وابزانم هندیک بابلین رجتن هاتا خواره و ایو چون مارکتینگ کن بو اوی که کتابکن
خوێنەر و کڕیاری هەبێ. ئێمە لە سلێمانی تووشی هیچ کەشێکی دارایی و ئابووری نەبووین، چونکە لە بەرەوەی خوێنەرەکانمان پشتگیرێکی ئەساسیمانن و لێرەوە سپاسیان دەکەم بە هەزاران خوێنەر ڕووەکەن ئەندێشە و ڕۆژانە کتێبی لێ یەکڕن. ئێمە تووشی کێشەی مادی نەبووین، بەڵام کێشە مادیەکەی ئێمە لەو شارانە بوو کە پارەیەکی زۆر زۆر مانتیا سەرف کرد بە ئومێدێکەوە بە پرۆژەیەکی گەورەوە ڕۆیشتینە ناو شارانە، بەڵام بەداخەوە ئەو دۆخێکی قابلی پێشبینی نەبوو، بۆ کەس پێشبینی نەکرا، نە بۆ ئێمە، نە بۆ حکوومەت، نە بۆ هیچ کەسێک قابلی پێشبینی نەبوو. دۆخێک هاتە ئاراوە، مەعاش نەما، دوایەوە ئەم شەڕە ڕوویا، وای کرد کە لە شارەکانە ڕێژەی خوێنەرمەندا بزێ. و ئەو زوومەش ئێمە لەسەر سلێمانی هەمان بوو، ئەو فۆکسە ئێمە لەسەر سلێمانی هەبوو هەمان بوو، لەسەر سلێمانی ئیشمان کرد بوو، تازە بەتەما بووین لەسەر ئەو شارانە ئیشکەین و ڕێژەی خوێنەرەکانمان بەزکەینەوە. بەڵام ئەم دۆخە کە هات بەسەریا، ناچار ئەوانەی شارەکانی ترمان فەشەل ئەتوانین بڵێن فەشەلی هێنا، بەڵام ئێمە شانازی بە شتێکەوەکەین کە ئێمە بۆ یەکەم جار یەکەم ناوەندی ئەهلی بوون کە گەلەریمان بردە کەلار، گەلەریمان بردە قەزای سۆران، گەلەریمان لە ڕانیە دروست کرد، ناوەندێکی ڕۆشنبیری ڕێک و پێکمان لەو شارانە دروست کرد و نووسەرەکان هونەرمندە بەناوبانگەکانمان بردە ئەو شارانە لەگەڵمانە هاتن و لەوێ ئەرزی کتێبەکانی خۆیان خستە. شانازیەک بوو. بەڵێ، ئەگەڕێم وڵای بەڕێزت کاک هەڵگورد ناوەندەکانی ڕۆشنبیری و باوڵێن چاو و بڵاوکردنەوە لە هەرێمی کوردستان، جگە لە حکومیەکانی ئێوە ئاگاداری ئەهلیەکانیشن ئەوانە چۆن باوڵێن سەرپەرشتیەکان بەتابەتی کام لە شارەکان لە هەرێمی کوردستان زۆرتر دەتوانن باوڵێن ئەو مارکەتینە بکەن. بەس لە دوای ناوبڕێک بەرداوام بین بەتابەتی لەبارەی پێشانگەکانی کتێبیشەوە گفتوگۆکەین لە تەوری دۆما بەڕێزان. بەردەوامە بین، بەڵام لە دوای ناوبڕێک. لەدایکدا لە جیهانێکدا کە کۆتمان دەکات بە کۆتکراوەی و وابەستەیی دەمێنینەوە و نازانین لێ دەرچین. کۆڕەک بانگەشت دەکات بۆ دۆزینەوەی جیهانێکی نوێ. لەگەڵ ئێکستراجی لە کۆڕەک هیچ شتێک کۆتت ناکات. Business class. Vinos, Unachi Bohama. Empire War. Simboli Wabarhenani Sakotu. بەردەوامە لە بنیادنانی کوردستان و داهاتوویەکی گەشت بۆ نەوەکانمان. ئیمپایر وۆڵد داهاتوو بنیاد دەنین. دووبارە سڵاو بەڕێزان، بەردەوامی لە سەبرنامەکەمان لە بارەی ڕەوشی کلتوری و ڕۆشنبیری لە کوردستان گفتوگو دەکەین بە میوانداری هەرێک لە بەڕێزان هەڵگورد عەبدولوهاب بەڕێوەبەری گشتی چاپ و بڵاوکردنەوە لە وەزارەتی ڕۆشنبیری و لاوانی هەرێمی کوردستان، هەروەها عەبدوڵڵا کەسکین بەڕێوەبەری وەشانخانی ئاڤستا لە باکووری کوردستان، هەروەها لە سوودەکانمان لە سلێمانی هەژار مەجید بەڕێوەبەری ناوەندی ڕۆشنبیری ئەندێشە لە باشووری کوردستان. دووبارە سڵاوتان لەوێ کاک هەڵگورد، لەبارەی چۆنێتی مەسنە هاوکاری حکوومەت و ئەم دەستگە ئەهلیانە
ئێوە چۆن و ئاکەن کە ئەمانە بەردەوامیان هەبێ یاخود مارکتینگ کەن ئێمە مەسەڵەن زۆر جاراگامە لێ ئەم کتێبخانانە یان ئەم ناوەندانە دەیانەوێ لە شوێنێک کتێبخانەیەک بکەنەوە یان بۆ نوێنە پێشتر قاوەخانەی کەلتوری هەبوو کە کتێبخانەی گەڕۆژی هەبوو زۆر جار کێشیان بۆ دروستەکرا ئێوە چی ئەکەن بۆی ئەم ئاسانکاری بکرێ بۆوانن وەکو بەڕێبەرەتی گشتی ڕاگەیان و چاو بڵاوکردن تا ئێساکە هیچی ناوەندێک نهاتۆ بڵێ من پیشانگا ئەکەمەوە کە ئێمە هاوکاری نەبین یان ئەگەر مشکلێکی یاسایی هەبێ لەگەڵ دەسەڵاتی ناوخۆی وەکو قایمقامیەتە وەکو پارێزگا ئێمە هەردەم هاوکاریمان کردوون بەڕاستی و هاوکاری زیاتر ئێمە لە وەزارەتی ڕۆشنبیری بەتایبەتی لە بەڕێبەرەتی گشتەکەمان زۆر زۆر جەخت دەکەین و لەسەرەوەی کە کارەکان هەموو لای ئێمە نەبێ ڕاستە پارە و بودجە لای ئێمەیە بەڵام زۆر ئاساییەکە ئەگەر ئەندێشە پرۆژەیەکی هەبوو بێن ئێمەدانیشین پرۆژەکە بە هاوبەشی جێبەجێکەین کە دەڵێن بە هاوبەشی ئێمە هاوبەشە بین بە پارەکە ئەوانیش بە ئەرک و جهودەکە ئەمە ئێمە لە ساڵانی ڕابردوو یاداشتی لێگەیشتنمان لەگەڵ بنکەیژین هەبوو کۆمەڵە کتێبمان چاپ کرد و چەند میلیۆن دینارێکمان دانا بۆ کڕینەوەی وەسایق لە ڕۆژهەڵاتی کوردستان لە باکوور هینایان و جگەلەوە فیلمێکی دۆکۆمێنتیمان لەسەر ئەرچی خۆمان کردمان پێشکەشی وانمان کرد بۆی بڵاوکرێتەوە بۆی میوانێشانە دەرەوە بێبزان ئەو ناوەندە چۆن ئیشەکە ئێمە لەگەڵ مکوریانی بە هەمان شێوە هەمان بوو لەگەڵ ئینستیتوت شتێکمان هەبوو نەگەیشتە ئاسیەوەی کە ئینستیتوتێکی کەلێپوری کوردەوەی مامۆستا مەزەر نەگەیشتە ئاسیەوەی کە مزەکەرەی تەفاهوم لەگەڵیان بکەین و زۆر لەو مزەکەرەی تەفاهومان لەگەڵ زۆر دەستگا کردوومانە ئێمە هیچمان لەوان ناوێ ئەوان کتێبەکە ئامادە ئەکەن ئێمە پارەی چاپەکە ئادەین تەنها لەگەر لە تەک لۆگۆی خۆیانەوە لۆگۆی حکوومەتی هەرێمی کوردستانیانە زۆر جار ناوەندی گرنگ هەبووە بۆ نوێنە بنکەی ژین هەیە لە سلێمانی ئەوەی مامەسامەسەری خالقی هەیە کە ئێستا پێم وابێ خەریکە بەرەو داخرانەشە لەبەر لایانی بودجە و مادە و ئەوانە دەکری ئەمانە پشتگوێ بخرێن کە ئەمانە ڕەنگە ژێرخانی کولتوری و ئەدەبی و ڕۆشنبیری باوڵێن بە زۆرێکی تر بنیاد بنێنەوە نەخێر بێگومان ئەوە ناکرێ ئێمە وکوتم ئێمە زۆر هاوکاریمان کردوون ئێستاش ئامادەینێ بەڵام ئێستا بەخۆی حکومەت لە قەیراندایە ئەو قەیرانە ئابوورێکە نە قەیرانی ئابووری قەیرانی ئابووری سیاسی شێستا بەڕاستی بێگومان ئێمە دەرگامان کراوەیە ئێستا لێرە بواری ئەوەی نەبوو کە باسکەین کە چیمان کردو بۆ مەبەستە تەنانەت ئێمە لە پیشنگای نێودەوڵەتیەکانیش ئێمە زۆر هاوکاریمان کردوون لە 2004 تا ئێستا کە لە فرانکفورت گرنگترین ڕواڵەتێکی با بڵێن بە بازارکردنی کتێبە نەک کتێب فرۆشتن ینی بە بازارکردن لەلایەن ناشرەکانەوە ئێمە ساڵانە نووسرااو بۆ هەموو دەستگاکانی چاپ و بڵاوکردنەوە ئەنێرین داوایان لێکەین کتێبی خۆیان بهێنن تەنانەت ئێمە هەموو ساڵێ ڤیزەشان بۆ رەگرین هەر ئەوەندەمان پێکرێت لەگەڵ هەندە خەرجی لۆجستیکی هەیە هاتوچۆی ناو شاریان شتێکیبووانەکەین لە ئەڵمانیا کە ساڵانە ئەوە تەزاوڕێکی گەورەیە نەک بە ناوی حکوومەت لە ناو خانەی حکوومەتە بەڵام شوێنێکیان بۆ دائێن بۆ نمونە نووسێ دەستگای مکوریان یا بنکەیژین بەو شێوەیە باش سوازەگەرم و لە بەرەزن کە عەبدوڵڵا لە تورکیا چۆن حکوومەت هاوکاری دام و دەستگاکانی چاپ وەشاندن نەکات بەتابەتی مەسەن ئەهلیەکان و لە ناویشانیا کوردیەکان کوردیەکان هەتا ئێستا تو ینی تو علیکاری نەکردی تام بەرەواژی وێ هەرتم ئاسەنگ دەرخستنە ئێمە تابی هەتا 2007 تقریبەن ژبەرکون ژنۆت و نەهەوە کتابخانە مەژل دیار بەکر هەیە و دناوان ساڵاندە ینی 13-14 ساڵە نێزییکی سه داوە دەر حەقیمە دەهاتەوەکردن بیست ژوان لەسەر قەدەخەکردنا کتێب بوو ینی مەسەلە کتێبێک لەسەر دەما عوسمانی هەی بەری و جمهوریەت ئاوا بێ چاپت بوو دگوتن ئەوە پرۆپاندا پێکەکێ یانی هەی جمهوریەت تونە ینی دەش پێکەکێ بەردە ژبەروی هەتانەها حکوومەتش بۆ کوردی تەنێ ئاستەنگ دەرخستیە لێ ئەس دەوێ مەسەرە دەبچێکی گەشتبینم ئەو دوسێ ساڵی داوی ژوەزەرە تا کولتوری مبخۆژی دیە چەند کەس هاتن مەهەف ناسکرد یەک دو مەسولێوان دبێن چماون مراجعات ناکن ئەم دخوازن کتێب ژۆ بکردن ژبەرک و وەزارەتێن هەموو گەلێک وڵاتێک و ئەس بزانم ئا تورکی ژبەرێدە ساڵانە بچێک وێ مەسەلەش بۆ کردنا کتێب هەیە کتوبخانەیەن لەسەر وەزارەتی هەنە بە هەزارانە
وجبوان كتاب دكري حتى نها كتاب كردي نكرنا اللي خوش مرقوتن كو أم خوازن بكرن غيركم مراجعات بكن راسي جبركو حتى نها مثلا كردستان العراقي وزارة تبيكو بدهان جارة تكليف أما بو ما تكليف كيريا ما صحبات كيريا وقد تشتكنا بويا يك قابنا هاتيا آويتن بيشكي جو غرور أما قبول نكر يعني تركيا وزارة روشن بيري تركيا كو حتى بري چند سال شش هفت سال زمانی کردی قدا خد کر حموری لبرد گرد او کتاب کردی بکری وزارت کردستانی قاسی کو از زنم حتی نه مثلا آوستا و بیس سالیا ما اج غینی 2008 فستیوال یک با جگر خون چه بو صد و پینجی تاخم جگر خون کرنه وکی دن ما صدقه تواجه بلکی تنی دیاریش هر جی رشان دیش حکومتی هرم هیس هاری کاری فی بتوائی وزارت نه وزارت نه حکومت مثلا اول شش سال بارد کم شش سال لحولیر فوار چید بی فواری کتیب ای آخر لندن لفرانکفورت که کلی وقت بحث کرد چون مرا دعوت نامتی هندک جار دیشن هندک جار جیناچن ویگا اول دو سه سالی داویش همو بازار ترکیه یعنی ممکنه صد کرد بازاری کو کرد لینیجی فوار چید بی ولایت و شهرداری پک و چید کن او دعوت نامه تلفن دکن همو مصرف مدگرین سر خود بیشن ورن امت خوازن و بکن میوان حتی نها اف فوارا كل هوليري تشدبي كي بصدان كتابه ما هي هم نبيس كاريوان جفرن هم لسر تاريخا فرن جي كركوك حتى بانفال جي سرباز ان كيفن اي انجليز اي جي ادمونس و ماجرسون و هايو قلق يعني لتراتورة بر جدي لسر كردستان باشور چي بو يتبو يجي بتو آوائي جارك وزارتي خصنا بكي ميوان او جي بر اصرار كرن ما قو باشا ام دبن ميوان دو سال بري بو امو نو بحار وشان خانه یک دن من مراجعت کرد برادرک ما شاند با مسئول فوار گوتن اولا قبول نکن اون کارن بشتر اون درنگ مانه ما گو اخو وزارت کلتوری هم دعوت کرنه تو آوائی قبول نکن زر باشه دوی ناوی دو یک تش با تیراجه بیجم با که او گرینگا من نبیجم کم دمینه یعنی پینجی نوبرا پینجی شست کتب آوستا دسر دو هزار رهات نچاب کرن نوبره ده و بیس چی جه پینج ده سر پینج هزاره ریه یعنی نوبره پینج و هشت هزاره تا او جه با کردی تا بی رقمی او سا پر پر زور سپاس سپاس دواتر والا من ایه بلان بله که هجاریش برسیم زنین ایه هاو کاریان کرا و که هجار ایه و اکو ناوندکانی چاپ و بلاو کرن و للان حکمت و چه احسان کاری اکتان بو کرا و چه هاو کاری اکتان کرا و چون معاملتان لگل آکرد والله اگر اما رگری نکه ممنون نبیم اصلا کاری وازلی بینا رگری شب و؟ که اگه وگن بدل نیایی و یعنی اونده رگری هب و با اندیشا هیچ اتوانه بلم هیچ اصلا کاری یک نبو یعنی بدری جای روژه کن بدری جای ساله کن اونده رگری هب و مثلا با نمونه هل لقی سوران مانا لقی سوران مانا اونده کیشه حزبی دروز کرا اونده راست بر راست او خویی نیان ود بلام اون ده کیشه حزبی آن درست کرد اما یکی گله هو کارکانی پاشکشی اندیشه لسوران کیشه حزبی بود کیشه سیاسی بود که بود آن درست کرد حزبی یا حکومی مثلا آیا حزب درستی کرد یا حکومی بله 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 حزب درستی کرد یکی گله هو کارکان که اما باسی کن اما اندیشه یک معنی بود کتاب خانه کی گروگ بود لسر لهولیر سر رایوی اجازه وزارتی ناخویه بود سر رایوی اجازه آسایشی ها بو، اجازه وزارت خواندنی بالای ها بو، اجازه پرورده ها بو، اجازه پارککانی ها بو به هیچ شویق رگه نده لحولیر بوستید تنها شتکیش که ام کتب خانه پی بو کتب بو بونمونه لشارکانی کش، بسیلا بونمونه امال سلیمانی رگلی من بود روز کرده بلام رگلی کانی سلیمانی ملموس نیه کش ایک لیره هیا بروانه کن، یعنی نکرد ناونده که روشنبیری اهلی بید لسنوری هولیر وازن هي كيتيه له لسلماني وازن هي قران لا رويت لاي قران وازن نظامي يغرتوا يعني ازاي هيك كز لي بير نكاتوا اكريت ناون ديك هبيت روشن بيلي بيت ايش بكا چالاكي بكا و سر به هيچ شان نبيت يعني اما خوش بختانه سر به هيچ ان نين و سر راي واش همو رگري كان كردوا بلام اما هر تواني معنا بردوام بين له هولو كوشركاني خوما بله هیچ کتابی که نیو رگری لیکرا و با بلاو کردن و هیچ کتابی که قدرخ کرا و با بلاو وکو کتاب تاکه نخیر وکو کتاب تاکه کتاب نه بله ما کو اکتیویتی گوره ایما مثلا بونمون لسنوری هولر نهش نهال را بکرد وکو
لسنوری سوران نهل روا بکره لک مثلا بونمون لنوزان کوکان یک دنیا رگری بود روسته کره به هر یک لبیانو یک ام لنوزان کوکان هم لسنوری سلیمانی تو انم بلم رگری بود روس کراوا هم لسنوری هولیج رگری بود روس کراوا بله سپاس سره رای او اما اگر رگری من نکن سپاس یا نکن یارمتی من نایوت سپاس که کل گرکواتا پیشتر او و تدی او همو آسان کاری کن و هاو کاری تان کردون بلام او دو لین هم لباکوری کردستان هم لباشوری کردستان تنان رگریش دان لیه کردون بله بله من رگری مالی نکردون ساتوان هر دوشی باس کن طبعا نواندی اندیشا براسی چی زور زور باشه کن بلام ایما پار بریار وابو که یک ارک من که لپلانی ما دابو کار لگل اندیشا بکن زور بفراوانی بلام ایما دستو اجنو منشکا بخوتزان پارتی لیه هد بلام اوی کاکجار باسه که زور زور آسایی بود کاکجار مفاتحه ایمه کربا و کس ناتوانی در رگریان لیب کالیرانه و استا شو اپ با کاکجار دلیم کاکجار او سیاره باشه که او درستان کردو و کریوتان رکتان خسوا کوکتیب خانه بیانی پینشما لحفته اینده بیهینا و اگر پیوستی کرد سپورت دارین اگر پیوستی کرد سیاره چی مولاتی زنکو کانی هم بواری گرن ایهلم پسیت زنکو سلاح دینه و بونه اما اگر خباتی بوکه یعنی خونی هایت دنیا نیه زنکو دزگاه چی حکومتا بله زنکو دزگاه چی اکادیمیا بله هم سر با حکومتا امش حکومتین یعنی او اما تنانه دلیه حزب رای گریلیه کردون یعنی دم وقتا بله اما وزارت روشن بیری هی کسی حزب نه علی نوسنگا کی بابل این کتاب خانه کی بکات او من گرانتی و دمی تنانه لما ناوسی سوران و بالکاتی و او شونانه که ایشان کردوا لویش اگر با حکم قانون اگر با حکم دوستاتی اتوانین ایشکام کنه لبادینان ایش گرانتی تی لبادینان لدوها کود از آخو بونه خوان اوان تقینو درست ناکن لناو خلق اوان یعنی گرانتی ایتی کبی کاتو بونه اما پیر راگینین اما شری لسرکین طبعا ما زاین اندیشه نه جهته چی سیاسیه نه جهته که خرابه کوملگی بوید اما وکو حکومت اوان به تواکری کاری حکومت زانین بلان به داخوان اما پار نمان توانیش لسوان کن ام سالیش استاش اوانش هرچیز نه هاتون مفاتحه اما بکنو که وزارت و مسئله ما مساش که باسی کر من لناو مسئله کان دابون کنو بارهات اما بله اوی پشانگای نیو دولتی هولیر لا 2013 یکم سال بو که ما بتوانیم کنترل هندک شد بکن چون که با بینرانش آگاهن لیبه او پشانگایا فرخ کراوه او پشانگایا مونوپول کراوه للاین دزگایا که بناوی دزگای المدایا او تحکم ده همو اشتکانه کات اما گریبست یک من هیا گریبست چی فرمی لاین یکم ایمین حکمت لاین دوم دزگای المدایا یعنی اما خاونی خاچین اما با انجام دانی او پیشانگایا گریبست من کردو با واجوی وزیری خو من که فلکدین کاکی برحمت بی ایتر بلگل سروچی دزگای المدا بداخوا اوان سر لبری او گریبستیان اهمال کردو جا هر لمسئله شفافیت بگره لمسئله داهاتی او پیشانگایا که سالان 600 هزاره با صندوقی روشنبری دندراو ایما ایبو من کیان لپشتوائی وزارتکی ایو نتوانیت بابلین کنترلی بکه. بله، اما براسی نزن اما سالانه 2013 14 و او سالش اما داوال انجمن کن لسری انجمنی شو داوال ما کرد و که بوتی وسکت ابین لو مسئله لحالتک او پشانگایا مهمترین گرینترین تالهچه لهرمی کردستان و براسی لبپی او گریبستا او تال او گریبستی که لگل دو دزگاه کرد و من دلی او پشانگایا دبیتا پیگایک با پرپیدانی کلتوری و روشنبیری و بیری پیشکوتن خواست کسی اوی ادینی ماشی اصلا پرسیاره که اوی ایوه و کوالی دادو بیداد دانه با دزگای المداوه بله لکه تکا رگری با دزگایی که دیگه روشنبیری هم لباکور و هم لباشور اکره یعنی لم بینه هم وزارت ایوه چکاره او وزارت ایمه نک وزارت ایمه همو وزارت کان همو او خلکانی که خویم بدل سوز زان لدروی حکومتیش پیوسته خبر بکن من نصرام دعوت وزیری خوم که رنگ استاجوش لیبی که خالد و متأکیدم رنگ زورشته بیوی نکری بلام نوستاوم چون لجنه نزاهه لپرلمان
وسایخ کانم بابردن هموی که با پارا شنی به اون کرد بونم نیست اما موضوع اب اون نه تو اندیگ لیکن بله بله نه آخر وقت صلاتی زور خوشحالم که انجمنی وزیران باوشته هستی بو انجمنی وزیران و آنکه خو فرم اون سرایی تی دایا و دقیقی تی دایا بو وزیر که یه و داول انجمنی وزیران نکه واب ای مداوا کن و کاکاوش پیشتر به توقعی کاکاو نردراه ولام چی پن کد ل هنگ دو اسرایی حکومت پشگیری دزگای المدا کد بوی او ده صلاتی زورتر ل وزارتک ایوا من نازنم سحرك لو مسألة هي من سحرك لنا موضوع كي باشا لنا موضوع كي والله خو كريب شفاف ترقصار كي شفاف أنا خصب بلى كنا كريت شتك بتعبتي موضوع كل كل روشن جديد مختصر بها ولات يعني جوان اللي بتسكو بس هي تجشتيا وبعد أوكاري جشتيش كأو ملا فيلايا تحريب كا بزولينيت يعني هيسك بيسنا كا ملا كسي قبول كين لدزجاي قبول كين يعني خويني شهيدان بيروسترا يعني دزجاي مدا كام بيروسترا باشا دزجاي مدا شفافيتك كام ابو ويست ديليت كام بله شفافيتك اويا كبراستي هستكين قضيه كيا لدروي ياسا لدروي كاري حكومات هستكام هندك ناوندي غير حكومي شيا دعمي او دزجاي اكن نازم زاد اي والروجنامه نسن بزانن او دزجاي سرفكين نتيجه والله هاي إما لخبات داين أوصل قران كريم أنكر إما تنهابوا أنجمني وزيران ما ننر إما أستا كامبين يقدروش تكريد دي جي أوشتا وإما خر حكومة كامبين بونا كا أود زنابي سلوشي حكومة أود زيقري زنابي سلوشي حكومة كا أو برسا قشتيا صالانا بوان نيرم دلهم 600,000 دولار أمريكي أروا بپیگری بسته ما دبی آو 600,000 بیشتر تا صندوق یک بار پرپدانی کلتوری اما فرضمان که لسر دزگای مداک اما ایزمان دست نما و اتمن ابی هر دزگای لب آکور به لروجالات به دبی با خورایی بدريت نک متر دوزای با 100 دلار تسلیم کن اما نمان تو اینی براسی تا اصلا هیچ بیاد راوا دو سال بعد من گفت یعنی جوازات هیچ اکات زور اصرار کردن بوق بوم مزحمت ای مکتب ما آن ترکی نه آن جی لاتینی کرمانجی نه بگشتی تک تک جی انگلیسی فرانسه نه یعنی دما اگر نه مسئله کرده اتی به پرده کی کلتری نافبرا با کرو باشور داشته به من تجارانه بشتاری فواری حولیر نبند بوچه ببم یعنی چند کس کاری بخوینه اما مسئله من تخازن پیوندی نافبرا مدد درست بیمشتی و وزارت مسئله من ده جاره ستش دیرکت مثلا سامی شورش بری به وزیر مندناسی که فلک دین رحمتی من چند جاره ما پیش نیار کرد یعنی همو وزارت دنیا جو آلمانیا حتی به اسکاندیناویا تو ولاد تو نه کو پروژه وای فونی وای تایبت جبو پروژه این کلتور هنه مسئله ورگر هیچ که بیچی کرمانجی نوسری کرمانجی کراو با سورانی تا ازتا لکرمانجی و کراو با من وقت دزانم نه مثلا که هزار و کتابی میرنامه ورگران دنبال باورم میرنامه لعیه ورگر او که هزار و زمان لعربی وای مکرمانجی چاپ کربود چاپ کرمانجی چاپ لعربی ورگر او بنام برآورد کرده با کرمانجی کی تنه آوستا حتی نه نبرد پنجش هست کتابی سورانی کریم کرمانجی ترکی یک دو پرسر ما و پیش اکال که حلقوردی و کن کاملی بابلین ناوندی چاو بلاو کرنو دید هی عربیه دید با کردستان با قیست کتیب اداد بخلق ای فروشید ایو اما اگاداری امانن اما یکم دوام لو پیشانگانه ایو هیچ کنترولی ایو اکن کتیبی که مثلا بلاو کرنوی تون روی نید او کتیبانی که مثلا قداغنه هند کتیب هی لسلیمانی هی بس لحولیر قداغه لحولیر هی لسلیمانی قداغه چین بو چی اوانه کنترول نکن بله ایما تنها لسال 2013 تو آنی من کنترلی دزگا کنم کین، اویکل دزگا عربی کان کدین لقل کتاب کان. طبعا بپیگری بسته که ایما دلیل هیچ حدودی کنیه با کلمه با رادر برین راسته. بله من هندک وشه و خو تقریبا وایه. آو داشت که کتاب کان جرایت او تاسته. بله آو سالی که 2013 ایما تو آنی من بشر بناخوشیش تیک بکن هر آو ساله ویتر ایما دور خراینوا. تو آنی من کاملاً دزگاه اما هر ساین لگل وزارت اوقاف تنسیخ مان کرد و لگل هندگ او کسانی که شارزان ل مسئله اسلامی سیاسی براسی آوانا هندگ نامنشانان پیانوتن آوانا آو نامنشانان زور ترس نکن یه وقت چون ریدن اینتر آو نامنشانان حالی نگران داخلی کردستانیش به گرین درایه و بلام اینتر نازن بس درگاه دین آو نازنم هیچی لذت صلات یمنیا، همون لذت صلاتی دار المدايا که خورخی او مسئله. اول وزارتی خودان سنتی مولدان بکتیب
هیچ کتێبێکتان گەڕاندۆتەوە یان مۆڵەتان ئەدابێتێ؟ ئێمە مەسەلەی چاپکردنی کتێب هەر با بڵێن نووسەرێک ئەوێ کتێبێک چاپ بکات، کتێبەکە ئەبا بە ئەوی ژمارەیەکی سپاردن وەرگێ لە بەڕێبەرەتی گشتی کتێبخانە گشتیەکان. کتابی تر هیچ سانسۆری لەسەر نییە، نوسخەیەک ئەبات لەوێ حفزەکرێ و ڕقەمێکی دێنێ. بەڵام ئەگەر کتابەکە لە بواری تایبەت و بە بواری ئاینی، چکە زۆر زاران هەیە ئەو پەیامە تحریفی تێداکرێ، زۆر زارانەوەی تووشی تەتەروفە بێ. ئەوە ئێمە ئەوان ئەو کاتە پرسیارەکەن لە پێم وابی لە ئەگەر غەڵەت نەبووم لە وەزارەتی ئەو خاف پرسیارەکەن کە سەپۆرتی ئەو کتێبە بکەن، بزانێ ئەو کتێبە فکری تونڕەوی بڵاو ناکاتەوە یان نە. هەر ئەوەندە ئەجینا هەموو کەس ئازادە بۆ کتێب چاپوانێتە سەڕەت کراوەتەوە. وابزانم ئەینوانەکانی تریسی ڕەت نەکراوەتەوە، باوەڕ ناکەم لە دائیرەکانی خۆم لە بەڕێبەرەتی گشتی ڕاگەیاند کە حەوت دائیرەی هەیە لە هەولێر و سێمانی دهۆک، باوەڕ ناکەم کتێبێک ڕەتکرا بێتە لەسەر ئەو مەسەلە. کتێب ڕەتکراوەتەوە لەسەر دوو بنەما. بنەمایەک ئەگەر لە لژنەی تاقینی با بڵێن هەڵسەنگاندن هەیە، ئەگەر ئەو کتێبە باش بڵێن باش نەبوو ئیتر بۆ چاپیکەین، و ئەگەر هەندێک جار ئەسڵەن هەندێک کتێب هەیە لای ئێمە پێویست نییە. ئێمە ساڵانێک شعرمان چاپ نەکرد بەڕاستی لەبەرەوەی هەموو ملەتی کورد شاعیر ئێستا بووە داوای لە بنەکەم کاتمان نەماوە. هەروەها بینەران بێسەرانی بەڕاست ئاگادارەکەمەوەکە بە نوێنەری دەستگای مەدامان ئاگادار کردەوە کە بێت بەشداری بەرنامەکە بکات، چکە ئامانزانی کە قسەیان لە بارەوە کرێ، بەڵام ئامادەیان نەبوو بەشداری بکەن. سپاس هەرێک لە بەرزان هەڵگورد عەبدولوەهاب بەڕێبەری گشتی چاوبڵاوکردنەوە لە وەزارەتی ڕۆشنبیری لاوانی هەرمی کوردستان، هەروەها عەبدوڵڵا کەسکین بەڕێبەری وەشانخانەی ئاڤێستا لە باکووری کوردستان، هەروەها لە ستۆدیۆکانمان لە سلێمانی هەژار مەجید بەڕێبەری ناوەندی ڕۆشنبیری ئەندێشە لە باشووری کوردستان. سپاس بۆ ئێش بەرزان، سپاس بۆ تێچێنەکانتان، سپاس بۆ ئەوکارانم. ئەو بەرنامەیەکی دیکە بەخوای گەورەتان سوێنم. شاد و کامران. Thank you.